لەوانەیە خۆی بێت. هۆشت بێ قسەی زیادی نەکەی. بەڵێ. ئەلۆ بەڕێز ناسری ئەفراشتە؟ بەڵێ. من دانیاڵم. سەلام کاکە حاڵت چۆنە؟ حاڵ باشە شکۆر؟ باشم. دەستت چۆنە؟ باشتر بووە شکۆر؟ دەستیشم باشە. لە کوێی کاکە؟ لە ژێر سێبەری ئێوەی تر. ماوەیەکە هەرچی تەلەفۆن دەکەم مۆبایلەکەت کوژاوەتەوە. بەڵێ کوژاوەتەوە. یانی کوژاندوویانەتەوە. ئاخر من لە نەخۆشخانەم دەی. پێکدادانم کردووە. ئەمەی چ پێکدادانێک. دوور لە گیانێوە خەریک بوو بچم بۆ ئەو دنیاها. زەربی مێشکم لێ کەوتووە. چەند ڕۆژ بێهۆش بووم ئاخر. کام نەخۆشخانە؟ سوهرەوەردی. چیت وت؟ سوهرەوەردی. سوهرەوەردی. کاک ناسر پۆلیس خەریکە ماشێنەکەم غەرامە دەکا تەلەفونت بۆ دەکەمەوە. باشە تکا دەکەم. دەزانم هەر ئێستا زەنگ لێدا بۆ ئەوێ ها. بەڵێ. خاتوو محەممەدی ئێوە لەوێن؟ بەڵێ سەرۆک. ئێستا زەنگ لێدەم بۆ ئەوێ ئاگادار بە. بەسەر چاو. خۆشتان بێ لەوانەیە ئێستا زەنگ لێدا بۆ ئێرە ئەگەر کاریان بە ناسری ئەفراشتە بوو بیدەن بەڵێ بە چاوان. سپاس. بەڵێ فەرموون. ئەلۆ نەخۆشخانەی سۆرەوەردی؟ بەڵێ. سەلام، ببورن دەمویست بزانم ئێوە نەخۆشێک بە نێوی ناسری ئەفراشتەتان هەیە؟ دەقەی گوشێکە ڕاگرن. خوایەتی. بەڵێ فەرموون. سلام خاتوون ببورن دەمویست بزانم ئێوە کەسێک بە نێوی ناسری ئەفراشتەتان لە نەخۆشخانە هەیە؟ کام بەش؟ بەشەکەی نازانم بەڵام وەکو شتێک پێکدادانی کردووە. ئیزن بدەن. بەڵێ وایە بەڕێز ناسری ئەفراشتە نەخۆشی بەشی کارەساتە. حاڵیان چۆنە؟ وەڵا لە سەرەتاوە کە هێنابوویان یەکجار شپرس بوو. لێرە نووسراوە گومان کراوە بە زەبری مێشک چەند ڕۆژێکیش لە کۆمادا بووە و بەڵام ئێستا زۆر باشترە شکور بۆ خوا مەترسیش نەماوە. من دەتوام چاوم پێی کەوێ؟ ئێوە خزم و کەسی ئەون؟ نا من هاوڕێی ئەوم. زۆر بەداخەوە بەس خزم و کەسی نزیک دەتوانن چاوپێکەوتنیان پێ هەبێ. باشە سپاس. تکا دەکەم. بەڵێ فەرموون. جێبەجێ بوو. زۆر سپاس. بەڵێ. ئەلۆ منم. گیانە کاک دانیال فەرموو لە خزمەتام. غەرامە کرای؟ نا نەمهێشت. دەی شکور بەخوا ئێستا باشتری خۆ. بەڵێ باشترم. بەڵام باشی باش نەبوومەتەوە ها یعنی پێکدادانێکی سەیرم کرد بە گیانیەوە زۆر خراپ بوو بە تەواوی لەوانە بوو تیا بچم. کاک ناسر جوان گوێ ڕاگرە بزانە چیت پێ دەڵێم لەبیرتە جارێکیان پێتم وت بە کاتی خۆی پارویەکی چەور و چۆڵت بۆ ساز دەکەم؟ بەڵێ دەستت خۆش بێ. دەی ئامادە بە کە ئێستا کاتیەتی. بۆ یەک ڕۆژ 200 ملیۆنت دەست دەکەوێت. پێت چۆنە؟ زۆر باشە خوا چاکەت بداتەوە. دەی خێرا کە لە نەخۆشخانە وەرە دەرێ و چاوەڕوانی پەیوەندی من بە. باشە بەسەر چاو هەر خەیام بە. جارێ خواحافیز. خواحافیز بێ کاکە گیان. ئەرێ بە ئەڕواحی باوکی تۆ وت و منی باوەڕم پێ کردی وازانە منی وەکو ئەو کەرم ها. دەتوانی گومان بکەی دەیانەوێ چی بکەن و چی بە چیە؟ هەر کێشەی پەیوەندی هەیە لەگەڵ مادە سوکەرەکان. دەی دەتویست پەیوەندی بە هێزی ناوکیەوە بێت؟ ئەمەش بوو بە وەڵام؟ ئاخر پیاوی حسابی شتێک هەیە کە من بزانم و جەنابت نەزانی؟ نا. دەی بۆچی دەپرسی؟ دەتەوێ من توڕە بکەی؟ نا. بڕوانە، من پێم وایە ئەوان دەیانەوێت لە بواری مادە سڕکەرەکانەوە بە نێوی تۆ و بە دەستی کاک ناسری ئەفراشتە ئیشێکی گەورە بکەن. ئێستە بۆ ئیشێکی گەورە؟ لەبەر ئەوەی زۆریان خەرج کردووە و زەحمەتی زۆریان کێشاوە. ئێستا کە جارێ کاک ناسری ئەفراشتە قۆڵبەستی ئێمەیە، ئەوانیش هیچ کارێک ناتوانن بکەن. کەوایە ئاکامیان دەبێ بە چی؟ من چوزانم دەبێ چی بکەین؟ ئاکامی ئێمە دەبێ بە چی؟ ئێمە؟ ئەرێ ئێمە. ئاکامی ئێمە دەبێت بە چی؟ ئێمە خۆ نازانین ئەوان دەیانەوێت چی بکەن. با وەستە من ئیشەکەم لێرە تەواو بێ دەچم پرسیاریان لێ دەکەم. ئەرێ هەر وایە. ئیشی ئێمە ئەوەیە کە بڕۆین لەگەڵیان قسە بکەین بزانین چی بە چییە و دەیانەوێت چی بکەن. خەریکی گاڵتەم پێ دەکەی؟ نا، خەریکم ئیشی خۆمان دیاری دەکەمەوە. بڕوانە، ئەوان زۆریان هەوڵدا کە کەسێک وەکو تۆ دروست بکەن و لە جیاتی تۆ بیناسێنن کە ئێمە پیانمان زانی. ئێستا دەبێ چی بکەین؟ دەبێ ئاسڵ لە جیاتی درۆ بنێرنە پێشێ بزانێ دەیانەوێ چی بکەن و ئاکامیان چییە و چ ئامانجێکیان هەیە. بە ئەمە دەڵێن چی؟ یانی قسەی بێتام. نا، بە ئەمە دەڵێن فریوکاری پۆلیسی. بڕۆ باوە تێ فریوکاری فریوکاری. عەلی، خەریکم بە ڕاست پێت دەڵێم. ئێمە هیچ کارێکمان لە دەست نایەت جگە لەوەی کە قۆڵی بۆ هەڵماڵین و لە جێی ناسر پێ پەتی بڕۆی و لەگەڵیان قسە بکەی و بزانی چی بە چییە. ئەمە تۆ خوا قسەی بێتام مەکە. مەبەستت ئەوەیە کە من خۆم دانیم لە جیاتی مناسب پێ پەتی؟ دەی ئەرێ ئیدی. ئاخر پیاوی حیسابی ئێمە سیمامان وەک یەک لێهاتووە خۆمان وەکو یەک نین خۆ هەر کەس ناسر بناسێ دوو وشە لەگەڵ من قسە بکات تێدەگا کە من ناسر پێ پەتی نیم ئاوا ناتوانین کەس فریو بدەین بابە گیان. چۆن ئەو توانی ڕاسپاردەکانی ئێمە فریو بدات؟ ئەو دەتوانێ من ناتوانم. لێهاتووی ئەوەم نییە. دەتویست هەر ئامە لە من ببیستی؟ دەکەی؟ بەڵایەکە بەسەر بێنم کە خۆت دروست کەی. کەی ئیشەکەت دەست پێ دەکەی؟ ئیشی چی؟ بڕۆ باوە گیان تخوا. ئاه بڕوانە ئەو هەتیوە چی دەکات؟ کارگەلی وەها دەکە لەو ناو زیندانەدا کە خوا دەزانێ من هەرگیز ناتوانم وەها کارێ بکەم. لا اله الا اللە. تۆ دەتوانی عەلی؟ ئەگەر 3-4 ڕۆژ بەیانی هەتا شەو لەگەڵی بیت وەکو خۆیت لێ دێت. دەبێت لەگەڵ ئەمە بژیت. بابا تۆ خوا لە کۆڵ بەوە. بەڕاستی تۆ دڵت زۆر خۆشە ها. عەلی گیان گوێ گرە بزانە دەڵێم چی. لێم گەڕێ تۆ خواتە. سڵام سەردار حاڵتان باشە؟ ڕۆژی ئێوەش باش. پێی بڵێ کە ئیشی من نییە ها. بەڵێ بێگومان. پێی بڵێ من ئەو ئیشە ناتوانم ئەنجام بدەم. لە خزمەتتاندا. فەرموون بەڵێ. بەڵێ بەڵێ. چی بوو پێت وت؟ سەردار دەیهەوێ لەگەڵ خۆت قسە بکات. سەلام سەردار. سەلام نەسروڵای حاڵۆ باشە؟ بالێ زۆر سپاس. گوێ بگرە جناب سەرهەنگ من بە تەواوی لە ڕەوتی ئەم دۆسیە ئاگادارم. چاوەڕوانم هەر ئیشێک لە دەستت تێ ئەنجامی بدەی و ئەم ڕووداوە بە ئاکام بگەینی. دەزانم ئەستەمە، بەڵام تۆ ئەتوانی. بەڵێ بەسەر چاو. ئەرخەیان بم؟ بەڵێ گەورەم. خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێ. من بێتاوانم. به به بەڕێز سەرهەنگ ئێوە بۆچی زەحمەتتان کێشا؟ ئەی کێ دەبێ زەحمەت بکێشێ؟ ئاخر بەردەوام ئەو بەڕێز سەروانە دەیهێنا یا بەڕێز سەرۆکەکەتان؟ ئێستا ئەم جارە من هێناومە کێشەیەکی هەیە؟ نا باوە کێشەی چی؟ دەستیشم خۆش بێ زۆریش سپاست دەکەم. چایم بۆ هێناوی؟ ئاه شەرمەزارمانە کەی بەڕێز سەرهەنگ. کاکە پیاوەتیتان کەمە. چی بووە دوودانن کێشت هێناوە؟ دانێکی خۆمە. ئێ تۆش لەگەڵ من نان دەخۆی؟ ئەرێ خۆ تۆ کێشەیەکت نییە؟ نا کێشەی چی؟ زۆری چاکە ماڵی خۆتانە فەرموو. دەست پێ بکە. ئێوەش فەرموو دەی. تۆ دەست پێ کە منیش دەیخۆم. بۆچی چاو لە من دەکەی؟ هیچێ تۆ کێشەکەت خۆ. ئەمە چ گاڵتە جانەکەی ڕێوخستووە؟ ئەوە چ جۆرە چێش خواردنێکە؟ مەگەر تۆ بەم جۆرە چێش ناخۆی؟ مەگەر من ئاوان چێش دەخۆم؟ بەڵێ ئیتر. ئێستا من بیخۆم تۆ دەبێ لاسایی من بکەیتەوە. لەبەر ئەوەی کە من ناچارم. ناچاری؟ بەڵێ. ناچاری لاسایی من بکەیتەوە؟ بەڵێ. ئێستا تێگەیشتم. تۆ دەتەوێت لە جیاتی من بڕۆی بۆ لای دانیال ئەرێ؟ بەڵێ. واز بێنە جەناب سەرهەنگ ئەم گاڵتەجاریە چێ دەیکەی بابا؟ ئەم دانیالە لەو ناپیاوانەی ڕۆژگارە چاوێکت لێ بکات تێدەگات کە تۆ من نیت. نابێت تێبگات. تێدەگات. کێشەکەت بخۆ دەبێت زووتر دەست بکەین بە ڕاهێنان. ئەگەر بە باشی هاوکاریم لەگەڵا بکەی داشکانێکی باشت بۆ وەردەگرم. چلۆن ڕاهێنانێک؟ دەبێ فێرم کەی کاتێک کە عەلی نەسروڵڵای نیت چۆنیت؟ من چۆنم؟ هیچێ هەر ئەوەم کە دەمبینی سەرزل و ملقەوی. من بەردەوامە سەما دەکەم و دەخوێنم و پلە لێ دەدەم دەتوانی هەستا بێرە لام بە بۆنەی کارێ هەستا بێرە لام بە بۆنەی کارێ قەزاو لە گیانێم چاوم جوانێم قەزاو لە گیانێم چاوم جوانێ وەرە مەلای مێ چاو شیرینێم قەزاو لە گیانێم وەرە وەرە دێ قۆڵمەستم کە نەیمامان گیان مەگە تۆ نزامی نیت کاری من نییەمە نا من ناتوانم. گیان کوردستانان خەڵ خەڵ بەفرینە چێو تۆ یارم تۆ ئاریاگە و ئەی ئەشینا بێ و تۆ یارم تۆ ئاریاگە و ئەی ئەشینا بێ و تۆ ئەستا بێرە وەرام بە بۆنەی کاونێک چاوی لێ بکە چاوی لێ بکە چی دەکا ئەو کابرا گەمژەی گەلحۆیە. نەخێر من ناتوانم. باشە پێداگری ناکەم هەر جۆر پێت چاک. ناسر دەنێرم بۆ گرتووخانە دانیالیش کە جارێ دەستمان پێ ناگات و نازانین کێ و لە کوێ دەتوانین بیدۆزینەوە. کەوایە چارەیەکمان نییە جگە لەمەی ماوەیەک ئەم کەیسە ڕاگرین تا بزانین دەبێتە چی. ئەرێ زۆر چاکە هەر ئەو کارە بکە. بەس نازانم چی بکەم لە فەرمانی سەردار مەسعودی. دەی کاتێک کە ناتوانی ناتوانی ئیدی. بە سەردار دەڵێن لە تواناییدا نەبوو. ئەکتەری کە ئیدی ئەرکی پێویستی ئێمە نییە. ڕۆژێکیش کە دەمانویست ببینە پۆلیس هیچ کەس ئەزموونی ئەکتەری لێ نەگرتین. خودا بە یەکێ لێهاتوویی داوە و بە یەکی دیکەی نەداوە. خۆ بە زۆر نییە. یانی خوا بە ناسر پێپەتی داوە و بە منی نەداوە. ڕێک مەبەستم هەر ئەمە بوو. ئاخر ئەمە ئەکتەرییە. ئێستا ئیدی ئەو توانایی لاسایی تۆ بکاتەوە بەڵام تۆ ناتوانی لاسایی ئەو بکەیتەوە. کلیلەکە بدە بە من. تۆ مەیە ژوورێ من خۆم لەگەڵی قسە دەکەم. تۆ دەبێ کارێک بکەی کە سەرهەنگ لە تۆ بچێت. ناکرێ ئەو ناتوانێت لە من بچێت. ئەگەر دانیال پەیوەندی گرت و وتی وەرە تۆ چی دەکەی؟ دەڵێم نایە. ئەوانیش هەروا ساکار وازت لێ دێنن؟ ئەی ئەو هەمووەیان بۆ خەرج کردووە؟ بۆ ئەوەی کە کەڵکت لێ ببەن وازت لێ ناهێنن. ئێوە دەبێ ئاگاتان لە من بێتێ مەگەر نا؟ لە تۆ باڵێ دەتنێرین بۆ گرتووخانە لەوێ پارێزراوی دەستیان پێت ناگات. بەڵام چارەنووسی ژن و منداڵەکانت دەبێتە چی؟ ئێوە دەبێت لە ئەوانیش پارێزگاری بکەنی تر ئەرکتانە بابا. هەتا کەی؟ تا هەتا هەتایە خۆ ناتوانم ڕاسپاردە لە دەوروبەری ماڵت دانێم. ئینجا مەگەر منداڵەکانت ناچن بۆ مەکتەب؟ دەبێ لەگەڵ پۆلیس بڕۆن و لەگەڵ پۆلیس بگەڕێنەوە. شەو تا بەیانیش چاودێری ماڵەکەت بدەن. ئەرێ؟ تۆ نەسڕڵاهی پەروەردە و ڕاهنمایی بکە ئەویش فێر دەبێت. باش بەسا چاو بەڵام بەو مەرجەی کە ئەو خۆشی کارامەیی نیشان بدات. هەستە بڕۆینە حەوشە. حەوشە؟ ئەم بەڕێ سەرهەنگمان سپێردە دەست تۆ. باشە ئێوە ئەرخەیان بن فەرموو. فەرموون چایی بخۆن جەناب ساحێب فەرموون. زۆر سپاس. بیخۆیدی. بیکە نێو ژێر پیاڵەکە. هەڵی قورتێنە. نا حەزە بابە گیان. تۆ چیت داوە بە بەهەشت و جەهەنمەکەی؟ ئەوەی کە من دەڵێم بیکە. دەنگی بێت بەم جۆرە. دەنگی لێوە بێت. هەستە بڕۆ بەڕێگادا. لەبەر چی؟ لەبەر چیەکەی پەیوەندی بە منەوە هەیە. من مامۆستام تۆ قوتابی. ئیدی سەرهەنگ و سەربازمان نییە. کەوایە هەر چیت دەڵێم تۆ دەبێ بڕۆی بەسەر چاو. هەستە بڕۆ بەڕێگادا. هەستە بابە گیان. ئافەرم کوڕیچان. ئەوە جۆرە ڕێگە ڕۆشتنێکە بابە تمشای کە تۆ خوا ئەی بابا مەگە ڕێگە ڕۆشتنم چۆنە؟ تا ئێستا چاوێک لە ئێمە نەکردوە ئێمە چۆن دەڕۆین بە ڕێگادا؟ من کارم بە ڕێگا ڕۆشتنی ئێوە نییە خۆ. کارت نییە؟ ئەو کەسە چۆن دەتوانێ خۆ لە جێگای من دانێی؟ جوان بڕۆ بە ڕێگادا بابا لاقت مەنووسێنە بەیەکەوە ئاواڵای کە لنگاولنگ ڕێ بڕۆ. یانی تۆ بەم جۆرە بە ڕێگادا دەڕۆی؟ کاتێک کە ناسرم باڵێ. کاتێ لە لای ژن و مناڵەکانم و هاوڕێکانم هەر ئاوا دەڕۆم بە ڕێگادا. ئەو هەتیوە دانیاڵەیش منی ئاوا دیوە و ئاوا دەمناسێ. هەڵبەت کاتێ دەبم بە نەسروڵایی هەر وەک نەسروڵایی قنج و قیت دەڕۆم بە ڕێگادا. ئێستا بڕۆ. سەرپەنجەی لاقەکانی مەنووسێنە بێکەوە دەی. لە یەکیان جیا بکەوە بابە گیان. ئا لنگاولنگ وەرە بە ڕێگادا. ئەی داوەشی هەی ڕێ بڕۆ دەی جوان فێر بە. کەوشەکانت بکەشە بەسەر عەرزا دەبێ من دەنگی ببیسمە خشە خشەکەی ببیسم ئاخرا جوان ئەها ئەها ئافەرین. لە نەخۆشخانەیە؟ ئەرێ. بۆچی؟ پێکدادانی کردووە. چۆن زانیت؟ بۆ خۆی کوتی. تۆ لەگەڵی قسەت کرد؟ ئەرێ. ئەوەندە پێوەندیم لەگەڵ گرت هەتا ئاخرەکەی دوێنێ شەو وەڵامی موبایلەکەی داوە. پرسیارم لێ کرد لە کوێ بووی وتی نەخۆشخانە. درۆ ئەکات. نا کاکە ڕاست دەکا. خۆم پێوەندیم گرت لەگەڵ نەخۆشخانە پرسیم ئەوانیش وتیان. لەگەڵ کێ قسەت کرد؟ لەگەڵ بەرپرسی بەش. وتیان چیەتی؟ کوتیان خوێنڕێژی مێشکی بووە، کاتێک کە گەیشتۆتە نەخۆشخانە حاڵی باش نەبووە، هەڵبەت ئێستا باشترە. خۆ تۆ نەڕۆشی بۆ نەخۆشخانە؟ نا، هەڵبەت بێ کەڵکیش بوو. لەبەرئەوەی کە بەس بنەماڵەکەیان دەهێشت چاویان پێی کەوێ. نەیان وت کەی خەلاس دەبێت؟ هیچیان نەوت، بەڵام پێم وا نییە زۆر ڕایگرن. حاڵی باش بوو، چاک قسەی دەکرد. دەبێت چاکیش قسە بکات. مەبەستتان چییە؟ هیچێ، لیگەڕێ. لەگەڵی لە پەیوەندیدا بە. پێم وایە دەبێ وردە وردە دەست پێ بکەین. دەڵێم کاکە نەکا لە نەخۆشخانە بیانناسیبێ. بیناسن کە چی؟ یانی مەبەستم ئەوەیە پێیان زانیبێت کە شێوازی لە سەرهەنگ دەچێت؟ مەترسە، کەس ئاگای لەو شتانە نییە. لە نەخۆشخانە کەس سەرهەنگ نەسروڵڵایی خۆ ناناسێت. ئەرێ ئەرێ دەی ڕاست دەکەی. ئێستا تۆ دڵنیای قەبووڵی دەکا؟ تەشقەڵە ناکا؟ چی قەبووڵ بکات؟ هاوکاریی دی. ئەو لەبەر پارە هەر کارێ دەکات. بنیادەمێکی فێڵبازە. پێم وا نەبێت ئەگەر بزانێ تۆ ئیشی چیت پێیە و بڕیارە چیمان بۆ بکات لەگەڵمان ڕابێت. ئەو نابێ هەر تێبگات ئەسڵان. هەتا دواین ساتیش نابێ هیچ بزانێت. وشیار بە کتوپڕ شتێک لە دەمت دەرنەپەڕێ کە هەموو شتێ خراپە بێ ها. کاکە کێشەی من ئەوەیە کە نازانم تۆ دەتهەوێ چی بکەی. چۆن لەم هەتیوە کەڵک وەردەگری؟ تۆ ئەزانی کەڵەشێر لە کوێ هێلکەکە؟ کەڵەشێر؟ کەڵەشێر مەگەر هێلکە دەکات؟ ئەرێ بڕێ لە کەڵەشێرەکان هێلکە دەکەن، بەڵام نە لەبەر چاوی خەڵکدا. کاکە خەریکی گاڵتەم پێ دەکەی؟ ئەی خوا. ئەوە خەرێکی چیت؟ سەرەنگیان بە قوربانی دەستت بم ئاو ئافتەوە هەڵگرە و تۆزێ ئاوکە بە دەستمە. بیکە بسێ دەستمە گەی جوان جوان ئاها. بابا ماشینێکی جنشۆری لێرە دابنێن خراپ نامێ ها. بەسە ئیتر بابا بەسە. پەلەپیتکە پەلەپیتکە دەزانی؟ پەلەپیتکە؟ نا. برا دەزانی؟ لێدا. ئەوە پەلەپیتکەی کچانەیە پەلەپیتکەی پیاوانە لێدا. پەلەپیتکەی پیاوانە چیە تر؟ ئا ئەمەیە ئا ئا ئا. نا نازانم. دەبێ فێرمیت. بۆچی دەبێ فێر بم؟ بۆ ئەوەی کە من دەڵێم. هەرو دەستت پێکەوە بچەسپێنە. ئێستا ئەو قامکە و بخە سەر ئەو قامکەی دیکەت. ئا ئا بەم جۆرە. ئا ئا. ئێستا وەکو بەری ناو قوماسک بەریدا. ئەی گیانت دەرچێ نازانێ بەخوا. ناکرێ. با دەکرێ ڕاهێنانی دەوێت ڕۆژی سەد جار دەبێت ڕاهێنان بکەیت تا دەنگی دەربێت دوای حوتێک دەنگی دەردێت ئێستا بە لپی دەستی چەپڵ لێدا ئەوە چەپڵە لێدانە بە لپی دەست بە لپی دەست چییە؟ لپی دەست ئا ئەمەیە. پیاوەشی هەی. نا ناتوانم. با دەتوانی. بڵێ 125. 125. ئێستا لێدە 125. 125 125 125. ناکرێ بابا. ڕاهێنانی دەوێت. گۆرانی دەزانی؟ گۆرانی؟ ئەرێ گۆرانی دەتوانی بخوێنی؟ من گۆرانی ناخوێنم. من دەخوێنم. هەرچی دەخوێنم تۆی دووپاتیکەوە. ئەی مانگ من و تۆ هەردوو هاودەردین هەردوو گرفتار یەک ئاهی سەردین. دووپاتیکەوە. من گۆرانی ناخوێنم. من دەخوێنم. دەتەوێت وەکو منن لێبێن یەک هونە. ئەگەر ناتوانی بڕۆ بە سەرۆکەکەت بڵێ ناتوانم. کاری من نییە. من نامەوێ. تاکو دەست لەسەری منی بۆباخت هەڵگرەیتن. کاک ناسر دەکرێ بە جێگای گۆرانی و ئەم جۆرە کارانە شتێکی دیکەم فێرکەی؟ نەخێر ناکرێ. کاغذ و پێنووست هەیە؟ کاغذ و پێنووس؟ ئەرێ. ئەرێ. بینێ بەردەست و ئەوەی کە دەڵێم بینووسە. بینووسە ئیتر. کوێستانان خاڵ خاڵ. تیکە تیکە بەفری ناچێتەوە. ئاو سەرەوژوور ناڕوات مەگەر ئەوەی کە قوربۆق تێدا بخوێنێ. کوێستانان خاڵ خاڵ بەفری ناچێتۆ. نووسێ؟ بەڵێ. ئەمەی دەبێ ڕاهێنانی لەسەر بکەین. بەرێن سەرهەنگ هەستم زانم چی؟ هەستە بابا کۆتەکەت داکەنە. وەرە پێشێ. ئەگەر کەسێک دەست و یەخەت بگرێت و پەلامارت دا چیەکەی؟ چلۆن؟ ئاوا. من چی دەکەم؟ ئەرێ ئیتر ئێستا پێم بڵێ بزانم چی دەکەی. بۆ وا دەکەی ئاخر تۆ؟ دەی من ئەوەی لێ دەکەم ئیتر. من تۆم نەوت خۆ. وتم من چی دەکەم؟ من چوزانم تۆ چی دەکەی؟ دەتەوێ بزانی من چی دەکەم؟ ئەرێ. وەرە ئەم لاوە. یەخێ من بگرە. دەزانی من چی دەکەم؟ ئەها ئاوان خۆش بوو نا من ئاوا دەکەم. ئەمە خۆ ناپیاویە. لە پیاوەتی و ناپیاوەتیەکەی گەڕێ دەبێ ئاوا بێت. ئەلۆ ئەلۆ ناسر ئەزیزەکەم سەلام چۆنی ناسر گیان بابە دایکی ئەم کوڕە ئەشکان ڕۆژە دە جار زەنگ لێ دەدا دوێنێ شەوێ زەنگی لێدا زۆر پەرۆش بوو وتی ئەگەر ناتانەوێ کچەکەمان پێ بدەن پێمان بڵێن منیش وتم بەخوا ئەگەر چەند ڕۆژی دیکە باوکی هاتەوە ڕۆژێک دیاری ئەکەین لەگەڵیان قسە بکەم ناسر ئەلۆ ئەگەر پێت دەکرێ بڵێ ئەزیزەکەم ئیتر چاوەڕوانتم. زەنگ لێدە خواحافیز. عەلی ئامادەی بڕۆی بۆ خواز بێنی؟ خۆت دڵخۆش مەکە خوازبێنی کچەکەت. هەستە وەرە. دەمەوێ بتنێرم بۆ تاقیکردنەوە بزانم وانەکانت بە باشی فێر بووی یان نا. من باشم عەزیزەکەم تۆ چۆنی بەقوربان؟ تۆ باش بی منیش باشم. شکور بۆ خوا شکور بۆ خوا یاڕەبی شکور. گوێت لە قسەکانم گرت؟ ئەرێ عەزیزەکەم پەیامەکەتم 20. دەی بڵێم بێن قسەکانمان بکەین؟ ئەرێ عەزیزەکەم ئەرێ گیانەکەم. دەی بۆ کەی چاکە؟ هەرچی خێراتر چاکترە. بەیانی. هەر سبەینێ داینێ باشە؟ ئەخر من زۆرم خەم هەیە ناسر گیان. خەمی چیت هەیە سوهەیلا گیان بەقوربان. ئەدەی نازانم کێن چێن ئیشیان چیە؟ من هەم خودی بنەماڵەکە دەناسم هەم خودی کوڕەکە دەناسم. وەی نازانی دڵم چۆن لێدەدا. ئەرخەیان بە بەختەوەری دەکات. ئەخر سەلاجەکەم بەتاڵە. تۆ بیر لەم شتانە مەکەوە خۆم جێبەجێی دەکەم. ئەخر چۆن جێبەجێی دەکەی؟ بۆ حەمید و ڕامی زەنگ لێ دەدەم دەڵێم هەرچیت پێویستە بیکڕن و بۆت بێننیتە. ئەی خوا چاکەت بۆ بکا بەڵام خۆشت دەبێ بێی ها. ئەرێ ئەزیزەکەم مەگەر دەکرێ بۆ خوازبێنی کچەکەم نەیەم ها؟ بەڵێن دەدەی؟ بێگومان دێم دڵنیابە. بیبڕەوە. ڕەبی لە دەورت گەڕە. دەی ئەزیزەکەم من دەبێم بڕۆم. ئێ باشە دەی. جانە خواحافیز بێ. بەیانی دەتبینم. ئەرێ ئەرێ خواحافیز. ئیشەڵڵا. خواحافیز. دەستان خۆش بێ. زۆر سپاس. تکا دەکەم. دەڵێم بەڕێزتان ئەگەر دەکرێ ئیزن بدە من لای مەڕۆ بڕۆم چونکە دیار نیە وان کەی بێن بۆ ئەمێ ئاخر. بۆ کوێ بڕۆی؟ دەی بۆ ماڵەوەی تر دێن بۆ خوازبێنی. بڕیار نیە تۆ بڕۆی. دەی بڕیارە کێ بڕوا؟ سەرهەنگ نەسروڵڵاهی. ئێ خوازبێنی کچی منە دوای ئەو دەبێم ڕوا مەگەر من ئیفلیجم؟ نا ئیفلیج نیت. بەڵام هەلومەرجێکی چاکە بۆ ئەوەی کە سەرهەنگ تاقی بکەینەوە بزانین کەسانی دیکە دەتوانن بیناسننەوە یان نا. واز بێنە بەڕێز سەرهەنگ ئەو هێشتا ئامادەی نییە ژنەکەم چاوێکی لێم بکات تێنەگات کە من نیم. کەوایە دوعا بکە تێنەگات چون ئەگەر تێبگات گەڵاڵەکەمان تێک دەچێ و تۆ دەنێرم بۆ گرتووخانە. ئای هاوار من چەند بەوبەختم ئەو لێهاتووی نییە من دەبێ بڕۆم بۆ گرتووخانە. هێندێ زانیاریم سەبارەت بەو داواکاری کچتە بۆم بدە. بابە تۆی سەرهەنگ لەم کاتەدا ئاه دڵم سەرهەنگ دەبێ خۆشە. بڕۆیتە نێو کۆبوونەوەکە دانیشی و هێندێ قسەی گشتی بکەی و کۆبوونەوەکە تەواو بکەیت. ئەسڵەن زەماوەندەکە بخەیتە چەند ساڵی تر کە ئینشاڵڵا ئەو کات خودی کاک ناسریش لە گرتووخانە ڕزگار بێت. بەڵێ بەسەر چاو. چی بخەنە چەند ساڵی تر بابە گیان؟ کوڕەکە کوڕێکی زۆر چاکە، بنەماڵەکەشی لە خۆی چاکترە، باوکی کوڕەکە کارخانەی هەیە. تۆ چۆن دەیناسی؟ سێ چوار مانگ لەمەوبەر لەگەڵی ئاشنا بووم پاش نەشتەرگەری. تۆش ئەسڵەن ناناسێ. ئەو ئەسڵ نازانێ سەرەنگ نەسروڵڵایی کێیە. نە کاری بە پۆلیس و ئەو جارە شتانە هەیە نە ڕۆژنامە دەخوێنێتەوە. لە ئیش و کارەکانی منیش ئاگادار نییە. زانی کە من کچم هەیە. یانی ڕۆژێک سارا و سۆیرا لەگەڵ من بوون. چاوی بە سارا کەوت پەسەنی کرد. وتی دەمەوێ بێم بۆ خوازبێنی کچەکەت بۆ کوڕەکەم. وا دەزانێ تۆ چ کارەی؟ وتم خەریکی فرۆشتن و کڕینی ماڵ و زەوینم. کوڕ و کچەکە یەکتریان بینیوە؟ دوو سێ جار لەگەڵیان قسەیان کردووە و پێکەوە سازاون ئیتر. هەر ئەمە تەواوە. بەرە سەرهەنگ. دەکرێ و تەلەفۆنی من بدەن من زەنگێ لێدەم؟ بۆ کێ؟ بۆ حەمید و ڕامی. ناسڵەمەتی بەیانی خوازبێنی کچەکەمە ها. دەمەوێت پێیان بڵێم کە بڕۆن بڕێک میوە و شیرینی و ئەو جۆرە شتانە بکڕن ئاخر لە ماڵ و ژنەکەم پارەی نییە. ئەو حەمید و ڕامینە کێن؟ یاریدەری منن ئیتر پێشتر خۆ وتووم. تۆ دەیان ناسی؟ ئەرێ پێشتر ئەوانم دیوە. حەمید ناسرە ناسر ئەرێ کوا ئەوە تا خەریکە تەلەفۆنمان بۆکە بیدە بە من دوودانە قسەی نابابە قسەی ناحەزی چیەکەی بێڵە بزانم لە کوێیە بەڵکو بتوانین پارەکەمای لێ بستێنین دەی بیکێشێنە بۆ ئێرە باشە ڕاوەستە تۆ بابا ناسرخانی ئەفراشتە حاڵە چۆنە تۆ چۆنی ڕامین حاڵت باشە؟ وەڵا لە ئەحواڵ پرسیەکانی تۆوە کاکە تۆ بە گشتی ئێمەت لە بیر کردۆتەوە لێمان ناپرسی بە قوربان چاوێکت لێمان بێت. ئاخر خۆ تۆ نازانی من چیم بەسەرا هاتووە. بەڵا دوورە ئیشەڵڵا. من ئەو شەوە کە لە ماڵێوە هاتمە دەرێ پێکدادانێکی سەیرم کردە. هەی من بمرم یاخوا چۆن پێکدادەنێ کاکە گیان. لەگەڵ ماشینێکی تری خاپور وێران بوو. ئاخ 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 ئێستا لە کوێن؟ لە کوێ بم باشترە نەخۆشخانەی تر؟ دەڵێ نەخۆشخانەم. درۆ دەکا ناپیاو خۆمان دیمان لە ماڵەواتە دەرێ. گیانە گیانە کاکە گیان. گوێگرە بزانە چی دەڵێم بەیانی بڕیار وایە داواکار بێت بۆ سارا تۆ حەمید دەبێ بڕۆن چەند کیلۆ میوە و شیرین و شەوچەرە و ئا لەم جۆرە شتانە بکڕن بیبەنە بەردەرگای ماڵی ئێمە و بیدەن بە سوهەیلا. تۆ بۆ خۆشت دێی؟ ئەرێ منیش بڕیارە لە دکتۆرەکان ئیزن وەرگرم و بێم. دڵنیابە کە دێم. بەسەر چاو کاکە گیان بەسەر چاو. ئەسەر چاو جێبەجێ کەین. ئیتر پێتان ناڵێمەوە. ئەرخەیان بە کاکە گیان بە ڕێک و پێکی ئەنجامی دەدەین. کەوایە جارێ خواحافیز. بەیانی دەتانبینم. خواحافیز. دەڵێ چی؟ دەڵێ بەیانی بۆ کچەکەم داواکار دێت من و تۆ دەبێ بڕۆین میوە و شیرنی و شەوچەرە و ئەو جۆرە شتانە بکڕین و بیبەین بۆ ماڵەکەیان. تا چەنێ بێ شەرمە پارەکەمانی خواردووە تازە فەرمانیش ئەدا؟ حەمید، دەیکڕین و دەیبەین. دەیکڕین و دەیبەین؟ ئەرێ، دەیکڕین و دەیبەین و کاتێ هات پەلاماری دەدەین پارەکەی لێ دەستێنین. ئەگەر نەهات چی؟ دەی بابە خوازبێنی کچەکەیەتی مەگەر دەکرێنێ. ڕاست دەکەی. ڕۆڵە ئەو شەربەتە بکە ناو تونگەکە خێرا سەهۆڵیشی تێکە با هەر لە ئێستاوە سارد بێت. وەرە مستەفا مستەفا وەرە وەرە ئەزیزەکەم وەرە بە قوربانت بم. گازەکەش هەڵکە با کەترەکە بێتە کوڵ. لە دەورت گەڕێم. ئەو سێوانەش بشۆرە بیخە ناو کاسەی کە لەوێم داناوە. دەی خێراکە. دایە دایە ها ئەم سێوانە ڕزاون. چی؟ ڕزاون سێوەکان ڕزاون. ڕزاون کە ڕزاون هەر ئەمەیە ئێمە هەر ئەمەین. موسلم هۆش خۆ نابیستە دەڵێم چی. سارا وابزانم باوکتە. ناسرێکت لێ ساز کەم ئەی ناسر ئەی ناسر. سلام یا اللە یا اللە. سلام علیکم. سلام. ئێ ئەمانە چن؟ ئەمانە ناسر خان ناردوویەتی وەتی وەکو شتێ ئەمشە میوانتان هەیە وەتی میوە و شیرنی بکڕە بیبە بۆ ماڵەوە. ئەخ ڕەبی لە دەورت گەڕێم دەمزانی ئێمەی لەبیر ناچێت تخوا من چەنێ قسەی ناشیرینم سەبارەت بەوی کرد ئەی خوای گیان بمبورە. ناسر خانیش دەبێ ببورێ. دەی باشە پێویست ناکا ئێوە خۆتان تێوەردە ئێ ئێ مەڕۆ تازە مەوێ گەسک لێداوە لێرەی دانیە ئە لێرە زۆر سوپاس. چاولەکە چی کڕیوە؟ دەی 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 بۆچی لێرە دانیشتوون؟ دەی دەبێ دانیشینی دی. دەی دەستان خۆش بێ شتەکان و کڕی فەرموونە دەرێ ئیتر فەرموون. دەنا ئیتر ناسر خان بە ئێمەی وتووە ئێمە لێرە دانیشین و نەبزوێین وا دیارە کارێکی پێویستی پێمانە. کاک ڕامین ئێمە میوانمان هەیە بریارە داواکار بێت بۆ کچەکەمان ئێوە لێرە دانیشن ناحەزە بتان بینن. پیرۆزە ئیشەڵا. زۆر سپاس. هەستن هەستن لێرە دانیشتون زۆر ناحەزە هەستن لێرە لەبەر دەرگا دانیشتون فەرموون بڕۆنە ئەولا ئیتر. مەگەر ئێمە چیمانە؟ چیتان نیە وەڵا چ بڵێم شتان کڕیوە بڕۆنە ئەولا دانیشن ئیتر بە قسەی من بکەن ئیتر هەستن. سارا سارا وەرە بزانە باوکت چی کردووە وەرە بزانە چەندەی تۆ خۆش دەوێت ئەمانە باوکم ناردیە. بە بە بە. ئاخ. سەیرکە بۆ وەرگرتنی پارەی خۆمان دەبێت چی بکەیشین؟ کام بۆڵە بۆڵ بکە بابە ئێمە هاتووینە ناسر بگرین و پارەکەمانی لێ بستێنین بۆڵە بۆڵیش لەمەودا چی ناکەی ها بگرە. نامەوێ خۆم هەمە.